کاتی دو هواڵا های سوزانا ئەلبێرت ژنێکی 90 ساڵە لە بەلژیکا توشی کۆرۆنا دەبێ و دەیبەنە نەخۆشخانە و دکتۆرەکان لی کۆ دەبن و دەڵێن دەبێ ئامێری هەناسەدان ببەستیت و ئەگینە ئامری ژنە بە تەمەنەکەی بەلژیکا ڕەتی دەکاتە و ئەو ئامێرە بەکار بێنە و دەڵێ لە وڵاتەکەم کەمی ئەو ئامێرە هەیە تکا دەکەم بیدەم بە گەنجێک و خەینا با من بمرم دەژڵێ تازە من تەمەنی خۆم تەواو کردووە و بینی خۆمان بێ خۆشی ژیاوم بەڵێ ئەو ژنە بە تەمەنی بەلژیکا دوای دوو ڕۆژە نەخۆشخانە کۆچی دوایی دەکات دەچینە ئەمریکا مارگەرێت سەرکۆ ژنێکی ئەمریکی لە ویلایەتی پەنسیلڤانیا لەم ڕۆژانە بۆ شتکڕین دەچێتە سوپەرمارکێتە لەوێ دەپژمێ بەسەر ڕەفەی خواردنی سوپەرمارکێتەکە و چەند جارێک دووبارە یەکاتەوە ستافی سوپەرمارکێتەکە یەکسەر پۆلیسی بۆ بانگ دەکەن و دەستگیری دەکەن و دەبێتە هەرا بڕاریشە دادگا سزای چوند بدات هەروەکەوەی کارێکی تیرۆری کردبێ معقولە پژمی بەسەر خواردن لەم سەردەمی کۆرۆنایە خاوەنی سوپەرمارکێتەکە لە پەیجی خۆیان داوای لێبوردنی لە خەڵک کردووە و نووسیوێتی بەهۆی پژمی ئەو ژنەوە بای 35,000 دۆلار خواردنی تازەمان فڕێداوە جارێکی دیکە سوپەرمارکێتەکەمان پاک پاک کردووەتەوە ئەم کارەیە و سوپەرمارکێتە بۆتە جێگەی دڵخۆشی و هەزار کۆمنت و شێریان بەهاتووە کە ڕەنگە لە ماوەی درێژخایەن پژمەی ژنەکە ببێتە خێر بە ئەو سوپەرمارکێتە بەهێوەی تەندروستێکی باش باری